بەڵێ ئازیزان ئێمە لە دوا تەوەر و گفتوگۆی ئەمڕۆی پرۆگرامی ڕۆژێکی نوێ باس لە وەرزشی پاراگلایدەر ئەکەین. سەرکۆ پاراگلایدەر یەکێک لە وەرزشە چێژبەخشەکانی جیهانە. منە تا ئێستا تاقیم نەکردووەتەوە. منیش تاقیم نەکردووەتەوە، ناژوێرم من، بەڵام یەکێکە لەو وەرزشە چێژبەخشانەی کە کەسانێکی زۆر هەن بە خۆشحاڵییەوە گەنجن و لە هەرێمی کوردستانە لەنێو پاڵەوانێتییەکانی عێراق و تەنانەت لە ئێستایا ئامادەکارییەکان بۆ ئەوەی بچن لە پاڵەوانێتیەکانی ئاسیا و جیهانیشا بەشدار بن کە یەکێکە لەو وەرزشانەی کە هەم چێژبەخشە هەم بینینی سروشتە و چەندین تەکنیک و بابەتی جیاوازی تیایە و ئەبێ و کەسە ترسیشی نەمێنێت لەو ئاسمانەوە یەک پەڕەشوتە پێ و هیچی تر هەر خۆت و خوای گەورەی هیچی تر نییە. بێگومان ئێستا یەکێک لە یاریزانەکان سەرکۆ ماوەی چەند ڕۆژێک لەمەوبەر پاڵەوانێتی عێراق بە ئەنجام گەیەنەوە بە خۆشحاڵی و یاریزانێکی شاری سلێمانی ئەویش بەڕێز ڕێبین ڕەشیدە توانی پلەی یەکەم بەدەست بێنێت ئێستا بەڕێزیان میوانی پرۆگرامی ڕۆژێکی نوێن و گفتوگۆکەین لەسەر تەوەرەکە کاک ڕێبین گیان سڵاو لێبێ. بەخێربێی کاک ڕێبین سوپاس بۆ ئامادەبوونت. ناترسی لەو ئاسمانەوە بەس خۆت و پەڕەشوتێکی؟ خۆی چێژی فڕین ئەو دەقەی کە تۆ ئێستا بیری لێکەیتەوە لەگەڵ واقعەکە زۆری فەرقە لەگەڵ ڕاستیەکەیا فەرق جیاوازیەکەی ئێستا تۆ تەنها بیری لێکەیتەوە نازانی وا ڕاستیەکە چییە چێژەکە چۆنە بەڵام کە ئەچیتە سەر واقعی ئیشەکە با بڵێن ڕاستی ئیشەکە ئەو کات تێئەگەی کە فڕین چێژێکی تایبەتی خۆی هەیە. زۆر باشە. ئێمە پیرۆزبایت لێ ئەکەین، سوپاس بۆ ئەوەی کە توانیت ئەو نازناوە بەدەست بێنیت و پێمان خۆشە باسێکی پاڵەوانێتیەکە بکەین، چۆن بەشدار بوویت و ئەم پاڵەوانێتیە کەی ڕێکخرا و ئەوانەی کە تیایا بەشدار بوون لە تەواوی عێراقەوە هاتبوون و چەند ڕۆژیشی خایاند؟ پاڵەوانێتیەکە ڕاستیەکەی لە یانزەی مانگ دەستی پێکرد هەتا چواردەی مانگ سێ ڕۆژ بوو بەڵام من ڕاستیەکەی تقریبا پێنج دە ڕۆژ پێش ئەوە لەوێ ئامادە بووم بۆی کە تەمرین کەم بەڵام کەش و هەوا هەر یارمەتی دەرم نەبوو بۆی کە بتوانم ڕاهێنانی تەواو بکەم لەسەر شوێنەکە ئەو ڕاهێنانی کە لێرە کردبووم لە سلێمانی ئیسفادەم لێکرد بۆ ئەوێ پاڵاوتیەکەش تەواوی یاریزانانی ئێراق بوو، پێکهاتبوون لە 83 یاریزان، ئیتر لە کورد و لە عەرەب لە هەردوو چینەکەی تیا بوو و سوپاس بۆ خوا من توانیم پلەی یەکەم بەدەست بێنم و پلەی دووەمیش یەکێک بوو لە یاریزانەکانی نادی تۆک. زۆر باشە ئەم وەرزشە بە شێوەیەکی گشتی حەزە یاخود بەردەوامی و ڕاهێنانە؟ چونکە ئەو ترسە سەرەتا ئەبێ بشکێنرێت و دواتریش ڕاهێنانی بەردەوام ئینجا ئایا گەر کەسێک لە شارێکا نەبێت شاخی تیابێ شانسی ئەوەی نەبێت چی ئەکات ئەو کەسە؟ من وەکو خۆم ئەگەر جواب بەمەوە ئەم وەرزشەیە پێش هەموو شتێک خۆشەویستیە بۆ وەرزشەکە حەزە حەزە ئەگەر حەزت بۆی نەبێت پێم باشە کەس نەیکات ئەو کاتێک خۆشە کە حەزت بۆی هەبێ ئەگەر بتوێ فێر بیت ئەگەر تەنها بۆ جارێک بێ وایان کێشە نیە چونکە تۆ لەگەڵ کەسێکی ڕاهێنەرێکی خۆمانە فڕینەکە ئەکەی بەڵام ئەگەر بتەوێت تۆ لەم وەرزشەیە بەردەوام بیت پێویستە حەزێکی تەواوت بۆی هەبێ خۆشەویستیەکی زۆرت بۆ ئەم وەرزشە هەبێ ئەنجا ئەگەیتەوە قۆناغەی کە ئەتەوێ لەبەرئەوەی کە ئەگەر حەزت بۆی نەبێ توشی شکستی زۆر ئەبی هەڵەی ئەم وەکو هەڵەی تر نیە هەر وەرزشێکی کە ئەگەر هەڵەشی تیا بکەیت بۆ نمونە ئەمانەی کە ئیشی drifter ئەکەن بە سەیارە ئەگەر هەڵەیەکیش بکات سەیارەکەی ئەزیەتی پێگا بەڵام ئەمە خۆت ئەزیەتێ پێگا بۆیە نابێ لەم وەرزشە هەڵەی تیا بێ بە بەردەوامی بە یاساکانی خۆی بڕۆی. پرسیارەکەی ترت چی بوو؟ هەندێک لە تەکنیک و یاساکانمان با فێرکە سەرکۆ بشکەم ڕۆژێک لە ڕۆژان من و من و سەرکۆش بڕیارمان نابین پاراگلایدەر تاقی جارێ وەرن ئێوە فڕینە تاقیکەنەوە ئەو کات باشە تەکنیکەکان چۆنە؟ تەکنیکان ئێمە کە ئەو کەسانی کە دەست پێەکەن بیدایەت لە ئەرزەوە دەست پێەکەن فێری کۆنترۆڵکردنی پەڕەشوتەکرێن شێوازی کردنەوەی شێوازی بەستنی هەموو بە بەشەکانی پێ ناسرێنرێ ئەو harness ەی کە لەسەری دانیشێت چۆن ئیحتیات بکاتەوە هەموو بەشەکانی پێ ناسێنرێت دواتر ئەچینە مەرحەلەی دواتر کە گردە لە گردەوە چەند فڕینێکی پێکرێت کە تاو دەستی لەسەرەوە ڕابێت چۆن دەرچێت چۆن بنیشێتەوە کە تاو تاو لەوایە مەزبوط بوو ئەنجا دواتری کەینە سەر شاخێکی بەرز و فڕینی پێکەین و ئەو کاتە لە ئاسمان پێڵین بە جیاز بەردەوام لەگەڵیا بین پێڵین چی بکات چۆن خۆی کۆنترۆڵ کات، ئەگەر حاڵەتێک بوو بۆ نموونە تێکچوونی پەڕەشوتەکەمان هەبوو چۆن چارەسەری بکات، هەموو ئەمانەی بە بەردەوام بە جیاز پێی ئەڵێین و لەگەڵیا بین تا کاتی نیشتنەوە. باشە کاک ڕێبین ڕاستە زۆر کەس هەیە بەڕاستی لەوانەیە فۆبیای لە بەرزی هەبێ یاخود زۆر کەس هەیە لەوانەیە کۆمەڵێ نەخۆشی هەبێت ئێوە وەکو ڕاهێنەر پێشتر ئەم پرسیارانەی لێکرد لەوانەیە کەسێک بێ بۆ لە چیای گۆیژە وابزانم چەند هاوڕێیەکتان لەوێن ڕۆژانە بۆی کە خەڵک بچێت خۆشت لەوێی ئەم پرسانەیان پێکەن بۆی کە دواجار ئێوە لە ئاسمانە ئەم کەسە گرفتێکی بۆ دروست نەبێ هەم سەر لە تۆ نەشێوێنێ هەم خۆی گرفتی بۆ دروست نەبێ ئەمانە چۆن مامەڵەی لەگەڵاکەن؟ ئێمە پێشوەختە و کەسانێک یەن فڕینمان لەگەڵاکەن لێ پرسینیان لێکەین بۆ نمونە نەخۆشی درێژخایەنی هەیە. زەخت بێ، شەکرە بێ، کۆرسترۆڵ بێ، بۆ نموونە نەخۆشی دڵ بێ، سەرع بێ، ئەمانە بە هیچ شێوازێک نابێ فڕینی پێ بکرێت. ئەگەر ئەمانەی نەبوو هیچ کێشەیەک نییە. ئەوانەی تر باس کەین، باسی فۆبیا بکەین، بڕوا ناکەم لە جیهانا هیچ کەسێک هەبێ فۆبیای نەبێ بە شتێک، بە تایبەتی بەرزی. بەرزی شتێکی زۆر جیاوازە لە ئەرز. بۆیە هەموو کەسێ فۆبیای هەیە. بەڵام ڕووی ڕاستییەکەی وەرزشەکە بەم جۆرەیە، لە دوورەوە کە ئەیبینی، ترسێکی زۆر لە دڵ دروست ئەکا، بەڵام کەیتە ناو واقعی ئیشەکەوە زۆر جیاوازترە لەوەی کە بیری لێ کردۆتەوە. ئەو کەسانەشی کە فڕینیان لەگەڵ ئێمەیا کردووە، بە ڕاستی پێت بڵێم لە سەدا نەوەتی دووبارەی ئەکەنەوە. چونکە چێژەکە ئەبینێ، ڕاستیەکە ئەبینێ. تۆ لەو بەرزییە ڤیوێکی ئەمەنە تایبەتت هەیە و چێژێکی ئەمەنە تایبەتی هەیە، بڕوا ناکەم لە هیچ وەرزشێکا ئەم چێژە هەبێت. بەشداریکردنی گەنجێک لە پاڵەوانێتی عێراق و دواتر هەنگاوەکانی بۆ جیهان تا چەند گرنگە هەم بۆ خۆت و هەم بۆ ئەو یانەی کە لەگەڵ یانیت یاخود بڵێم ئەو گروپەی کە لەگەڵ یانیت تا چەند پاڵپشتیە بۆ ئەوان؟ خۆی لە ڕاستیا پێت بڵێم ئەم وەرزشە لە عالەما ناوە ڕەقەمە ئەگە بشتەوێت هەر کەسێک بوێ بگا بە ئاستێکی جیهانی پێویستە هەوڵی بۆ بات من وەکو خودی خۆم هیچ کەمتەرخەمیەکم نەکردووە لە هەوڵەکان بگرە لە دەمی خۆمم گرتووە لە زۆر شتی خۆمم گرتووە بۆ ئی کە بگەم بۆ ئاواتەی کە ئەمەوێت یعنی ئەو حەزەی کە ئەمەوێت ئەو حەزەش چییە ئەمێ بگەم بە یاریزانێک لە یاریزانەکانی جیهان ئەو کەسێک کە یەکەمی جیهانە بڕوا ناکەم هیچی لە من زیاتر بێ ڕاستە منەوە بیرکردنەوەی منە و دڵنیاشم ڕۆژێکە بێت من شان بە شانی ئەو کە ئەتوانم لەگەڵیا منافەسە بکەم بەڵام ئەم ئیشەی ئێمە یەک شتی جیاوازە لەگەڵ وەرزشەکانی ترە پێویستی بە پاڵپشتیە ئێمە دەعممان نییە بەڕاستی من ئەوەی کە یکەم لەسەر گیرفانی خۆم و لەسەر کولفەی خۆم یکەم لە دەمی خۆم یەکگرمەوە بۆ ئەم وەرزشە بۆ لەبەری کە خۆشەویستیم زۆرە بۆ ئەم وەرزشە ئەم وەرزشەش ئەگەر بتوێ بگەی بە ئاستێکی جیهانی دەعمێکی باشی پێویستە بەلای منەوە هیچ زەحمەت نییە. لەسەر ئاستی چکە مورسشە تاکەسیە یانی خۆتوانن زۆر کات تێچوەکەشی کەم بێت لەوەی تە تۆ کەسی گروپێک بێ یاخو یەک کەس بێت زۆر ڕاستە. ئێستا تۆ بۆ خۆت ڕۆشتوی دە ڕۆژ پێشەوەی ئەم پاڵەوانێتیە بەڕێوە بچێ خۆت لە دۆک ماویتەتەوە بێگومان شوێنی مانەوەت هەیە بێگومان خواردنت هەیە پێداویستیت هەیە پێداویستی پاڵەوانێتیەکەت هەیە ئەمانە هەمووی لەسەر شانی خۆت هەمووی لەسەر شانی خۆم باشە. و ئێمە دەستخۆشی لێ ئەکەین بە زیایە نەڕۆشتەوە خۆمان ئەڵێین ئەو نازناوە بە دەست هێناوە ئەم نازناوە وای کرد کە تۆ بنێرێتە نازناوە جیهانیەکان بۆ دەرەوەی وڵات؟ من ڕاستیەکەیت پێ بڵێم لە ساڵی 2019 وە هەموو ساڵێک هەڵبژاردەی منتەخەبی عێراقم یانی کە هەموو ساڵێک هەڵبژاردە ئەکرێتەوە من یان یەکەم یان دووەم لەخوا بەزیا بێ یانی ئەو هەوڵی کە یاوە بەزایان نەچووە بەڵام مانگی پێشوو بوو لە تایلند بوو هەر لەسەر گیرفانی خۆمان چوین سەفەرێکی تایلەندمان کرد بە جدی یانی کولفەیەکی زۆرمان سەرف کرد بەڵام شتێکی تازە بوو بۆ ئێمە لەبەری کە یارزانە جیهانیەکانی تیا بوو تەکنیکی تازەم لێ وەرگتن شتی تازە لیانەوە فێر بووم سە من ئەو تەکنیکی کە ئێستا بەکارێنم ئەم ساڵ بەکارمێنە لەگەڵ ساڵی پارا زۆری فەرق بوو بۆ لەبەری کە بەشداری پاڵانەتێکی جیهانیم کردبوو کە یەکەمی جیهانی تیا بوو بۆ من تەکنیکی تازەم وەرگرت ئەگەر بێت و پاڵپشت بکرێم دڵنیام لەوەی کە لە خۆم ڕائەبینم سیقەم بە خۆم هەیە کە بچم پاڵانێتی جیهانی بکەم ئەم جارە شان بە شانی ئەوان منافەسە بکەم منیش بۆیە ئەم وەرچە زۆر پێویستی بە سەفەرکردن و چوونە دەرەوە پاڵانەتەکانی دەرەوەی وڵاتە نەک ناوخۆ چونکە ئەمەی کە ئێمە لە ناو وڵاتی خۆمانە هەیە سنووردارە چەند یاریزانەکان دیارن باشە بەڵام ئەگە کاچیتە دەرەوە تەکنیکی تازە فێرەبی لە هەر وڵاتێک شتێکی تازە. ڕاستە ئەمەی کە ئەیبینین وێنەی بەشێک لە با بڵێین ئەو پاڵەوانێتیانە بوو کە بەڕێزت بەشداری تیا کردبوون پلانی خۆت چییە بۆ ئایندەی ئەم کارە و با ئەوەش بپرسم کچان خانمان لەگەڵ ئەم جۆرە وەرزشە بینیان چۆنە یەن بۆ ئەوەی ئێوە فێریان بکەن یاخود تەنها کوڕان و پیاوان زیاتر پشکی شێریان بەرکەوتووە؟ من خۆم حالێن دوو خانمم لایە کە لە دەورەی ڕاهێنانان و دانێکیان بە تەواوەتی فێر بووە دانێکیان ماوە بەردەوام یعنی کەسانی تازەیە لە ناو وەرزشەکەوە بەڵام ئەوەی کە گرینگە ئەو کەسانە من بەڕاستی زۆر زۆر فۆکسەکەمە سەر ئەو کەسانەی کە بە جدی وەرزشەکەیان خۆشەوێ کەسانێکم نایە بۆ نمونە تەنها بۆ چێژێکی کاتیە نەلام من ڕاستیەکەی ئیسفاد وەکو خۆم نە خۆم ئیسفادە لەو کەسە ئەکەم نە خۆشی ئیسفادە لەو وەرزشە ئەکا بۆیە زۆر پێویستم بە کەسێکە کە یەتە لای من بۆ ڕاهێنان تەواو خۆشەویستی بۆ وەرزشەکە هەبێ کە بۆی منیش بتوانم بە جوانی فێری کەم ئەو کە خۆشەویستی هەبوو خۆی. چۆن ئەڵێ update بە نەفسی خۆی ئەیات بەردەوام ڕاهێنانی زیاتر ئەکا بەڵام ئەگە خۆشەویستی بۆی نەبێ بە زۆر بیجوڵێنی هەستە تەمرین کە ئەوە بکە ئەوە بکە یانی بۆیە ئەم وەرزشە پێویستی بە خۆشەویستیکی زۆر زۆرە. وەڵا من یەک جار فێرم کە ئیتر ئەم ڕۆژێم بۆ لە. وەڵا جا وەرە. من ئەگەر ئەو ترسەم بشکایە بەڕاستی. بەس من ئەوە هەر سەرنجم مایە لەگەڵ قسەکانی کاک ڕێبین. دەروون ئەم نیشتنەوەی مەترسیدارە. نازانم سەرکۆ من ویستم لەسەر ئەو نوقتەی کە بەڕاستی لە دەستپێکەوە ویستم بۆ پرسیارەش دەست پێ بکەم ئەو نوقتەی کە دانراوە چۆن ئەتوانی لەو ئاسمانەوە ئەو نوقتەیە دەستنیشان کەیت و ئەوە چۆنە بێیتە کاک خوارەوە ڕێبین؟ چۆنە کاک ڕێبین؟ بازنەیەکتان داناوە ئەوە خۆتان چاسە من دانیشم ئەلێرەیە هەمووی پێ بڵێ تەکنیکەکانتان هەمووی فێرکەم نابێ. ڕابکەم منەوە. ئەها زۆر سەیرە یانی هەمووی بەڵێ. لەسەر ئەو نوقتەیە ئەنیشێتەوە و زۆر زۆریش موهیمە. بڕوا بکە جێی یانی ئەگەر سەرنجە بۆ بڵێم ئێمە. ئەگەر بڵێم تەواوی خۆم ماندوو کردووە لە ماوەی 2014 تا ئێستا ئەوە 21 ساڵ یانزە ساڵە یانزە ساڵە یانزە ببورە نەک ساڵە من 21. تەواو تەمرین لەسەر ئەوە ئەکەم کە بتوانم لەسەر ئەو نوقتەیە بنیشمەوە. بەڵێ. باشە ئێستا سەرکۆ گیان گەیشتووم تۆ بە بەوەی زەمانی کە ئێمە بە یەک نا نا بەرنامە ڕاهێنانی زۆری هەیە. بە ئێمە جدی. بەنیازین بە یەک بەرنامە هەموو ئەو تەکنیکانە فێر خێر بین. تۆ نا من زۆری هەیە. ڕاستیت پێ بڵێم ڕۆژانە کە من تەمرینم کردووە لەسەر ئەم نیشتنەوەم لەسەر خاڵی سفر ڕۆژ هەبووە 18 جار بە پێ چوومەتە سەر شاخ ئەو گردەی کە تەمرینی لێکەم بە فڕین هاتوومەتەوە دیسان بە پێ چوومەتەوە سەرەوە هەر خۆ بێنە مێشکی خۆت 18 جار بچۆرە سەرەوە بە پێ ئەگەر هیچیشی پێ نەبێ واز لەو کۆڵە پشتە بێنە کە من لەگەڵ خۆمای بەم خۆشەویستیم بۆ وەرزشە وای لێکردووم کە ماندوو بم کێشەم نەبێت هەوڵ بەم زیاتر هەوڵ بەم ئەو نیشتنەوەشم لەسەر خاڵی سفر بەڕاستی زۆر ماندوو بووم پێوەی. بێگومان مرۆڤ بە کۆڵنەدان ئەگات بە هەموو شتانەی کە خۆی حەزی پێیەتی بەو پشتم بەخوا هیوایەین قایم کە ان شاء اللە. گەنجانی خۆمان لە تەواوی وەرزشەکان و لە ئاستەکانا ببینینەوە چونکە بەڵێ. پێرێ شەویش سەرکۆ بردنەوەی یانەی دهۆک ئەو بەڵێ. مای خۆشحاڵی بوو بۆ هەموو گەلی کورد و بەڵێ. عێراق. بەو هیواین کە بەڕێزیشتان ڕۆژێک بێت لە ئاستی یاریزانە جیهانیەکانا پشت ببینین. بەخوای گەورە. دەستەکانت دووبارە خۆش بێت بەخێرهاتی کاک ڕێبین سەرکەوتوو بە بی. هیوای زۆر سەرکەوتن و سوپاستان. کاری چاوەڕێی باشتر. نازناو لێکەین لە دەرەوەی وڵات بۆمان بەو هیوایە بهێنیتەوە. پشت ان شاءاللە. بەخوای سپاس گەورە بۆ تۆ. ان شاءاللە گەر خوا ویستی. بەخێرهاتی. زۆر سوپاستان. سپاس بۆ دەستت تۆ. خۆش بێت زۆر سپاس. بەخێر بێی.